بەرەو کلاسیکۆ یەکەمین ویدیۆی پیجی یاریگانێتە سەبارەت بە کلاسیکۆی ڕۆژی شەممە یەکەم ڤیدۆشمان لەسەر هەردوو ڕاهێنەر زەینەدین زیدان و ڕۆنالد کومانە بەراوردی مێژوویان ناکەین چونکە جیاوازێکی زۆر هەیە تەنها باز لەم وەرزاکەین ئەم دوو ڕاهێنەرە چیان پێشکەش کردووین ئەگەڕێینەوە بۆ بڕیارەکانیان ئەگەڕێینەوە بۆ یاریە گرنگەکانیان بینەرمان بن سڵاوتان لێبێ من چەنەر عەبدولقادر لە پیجی یاریگانێت دوو پیجی چەنەر عەبدولقادرەوە لە خزمەتتانم ڤیدیۆیەکمان هەیە سەبارەت بە کلاسیکۆ بەرەو کلاسیکۆ وەکو باسم کرد لە پێشەکەیە سەبارەت بە ڕۆنالد کومان و زەینەدین زیدانە باسی ئەم دوو ڕاهێنەراکەین تەنها لەم وەرزەدا بزانین چیان کردووە چیان پێشکەش کردووە با یەکەمین جار لە ڕۆنالد کومان ڕاهێنەری یانەی بەرشلۆنا دەست پێ بکەین ئێمە زانین لە مانگی هەشتا کاتێک کومان بوو بە ڕاهێنەری بەرشلۆنا خراپترین کات لە مێژووی یانەکەی ئەو کاتە بوو بۆ لەبەرەوەی کە بەرشلۆنا لە خراپترین ئەنجامی مێژووی چامپیۆنز لیگ ئەوروپاوە هاتە بوو بەرشلۆنا گەورەترین یاریزان و باشترین یاریزانی مێژووی یانەکەی کە مێسیە بە ئاشکرا داوای ڕۆشتنی کرد بوو هاتە سەر تەلەڤیزۆن وتی من ئەم یانەیەم ناوێ و ئەمەوێ بڕۆم و توڕەی خۆی زۆر دەربڕی سەرۆکی یانە و ئیدارە لەوپەڕی خراپیا بوون یعنی بەرشلۆنا ئەتوانین بڵین سەرەتای ئەم وەرزە مانگی هەشت و نۆ و دە ئەوانە خراپترین دووسێ مانگی مێژووی یانەکە بۆ لە ماوەی سەد ساڵی ڕابردووە لەو کاتە سەختەیە ڕۆنالد کومان هەڵبژاردەی هۆڵندای بەجێهێشت هات بۆ یانەی بەرشلۆنا ئەمە خۆی لە خۆیدا هەنگاوێکی گەورەیە خۆی لە خۆیدا کومان پێی وتین کە خاوەن کەسایەتیەکی گەورەیە لە چالەنج و لە ڕوبەڕووبوونەوە ناترسێ تۆ لە هەڵبژاردە هۆڵندا ئەنجامەکانی زۆر باش بوو لەبەرەوە وازی لەو هێنا هات بۆ یانەی بەرشلۆنا لەگەڵ دەست بەکاربوونی کومانە بەرشلۆنا کێشەکانی تەبعەن زیاتر و زیاتر بوو گوو دەستبەرداری کۆمەڵە یاریزانبوون کە مووچەکانیان بەرزە هیچ یاریزانێکیشیان بۆ نەکرد یعنی کومان داوای منفیس دیپا ئێری گارسیا دیفاعێک و هێرشبەری هیچیان بۆ نەکری ئەو یاریزانانەشی کە هەیان بوو بەشێکی ڕۆشت یعنی لە هەموو ڕوێکەوە کە سەیر دەکرد سەرەتایەکی خراپ بوو بۆ بەرشلۆنا باردۆخەکە هیچ لە باشیانە بوو سەرەتاکانی یاریکردنی کومان لەگەڵ بەرشلۆنایە لە سەرەتای وەرزەکەی باش بوو بەگشتی یاریەکانی چۆن بوو شێوازێکی هجومی زۆر زۆر چۆن هێرشبەری کراوەی یاریە کرد تیپە پچکۆلەکان و مامناوەند و ئەوانەی خواری و ڕیزبەندی بەرشلۆنا بەباشی لێبردەوە بەباشی ئەنجامی بەدەستهێنا بەڵام ئیتر لە بەرامبەر یانە بەهێزەکانە ئەنجامەکانی باش نەبوو وەکو لە بیرمان بێ دوای یەک مانگ دەستپێکردنی لە لیگە لە کۆتاییەکانی مانگیدایە بوو کلاسیکۆی دۆڕانترانت لە کلاسیکۆیە ئەو کاتەش باسمان کرد کە بڕیارەکانی کومان لە گۆڕینی یاریزانەکانە باش نەبوو لە دوویەکە کۆمەڵی گۆڕانکاری کرد چوارپێنج هجومی خستە ناوە ڕیال گۆڵی سێمی کرد یعنی تا ئەو دەقەیە کومان بەگشتی و تا ئەو دوای ئەوەش سەیرتەکرد لە تیپە لاواز پسکۆلەکان و لەوانەیە بردەوە بەگشتی بەڵام کاتێک ڕوبەڕووی تیپە بەهێزەکانە بۆ شکست هێنا واقعی ئەو کاتەی مانگی دە و یانزە وابوو لە ناوەڕاستی مانگی یانزە بەرشلۆنا لە ناوەڕاستی ڕیزبەندیا بوو یعنی باش نەبوو هەموو ئەنجامەکان یەک بە یەک خراپترە بوو لە چامپیۆنز لیگە ئەو بوو بە یڤانتۆسی دۆڕان سێ بە هیچ لە دووەمی کۆمەڵەکەی بوو یعنی باردۆخەکە وردە وردە بەرەو خراپیە ڕووی ترانت باز لەواکە کومان لەوانەیە وەرزەکە تەواو نەکە لەو کاتەیە شتێک ڕووی چۆنەڵی تەنها خاڵی ئەرێنی لە بەرشلۆنایا چی بوو ئەو بوو کە کومان لەگەڵ ئەوەی کێشەی لە تیپەکەی هەبوو کۆمەڵی پێکان و ئەوانەی هەبوو چی کرد هەنگاوێکی بیۆرانینا لە بانکردنی یاریزانە لاوەکان مینگوێزای هێنا پێدری هێنا پاش ماوە دواتر ئیلاش مۆریبای هێنا بەڵام ئەو دوانەی بان کرد پێشتر کە ئەو ئەنسۆفاتی هیچ وەکو یاریزانی سەرەکی دوای تووشی پێکان بوو ڕیکی پووچ چەند جارێک ئەگەر بانگێشتی کردبێ یاری پێکرد ئەراوخۆی یاری پێکرد یعنی سەیرتەکرد لە بەرشلۆنایا تەنها خاڵی ئیجابی لەو مانگی دوانزە ئەوانەیە ئەوە بوو کە چوار یاریزان پێنج یاریزانی لاو لەسەر کورسیە دەک بوو لە تیپەکانی تر ئەوروپای ئەمە نابین یعنی ئەمە خۆی لە خۆیان لەم سەردەمەیە کە بەرشلۆنا باردۆخی خراپە ئەو خۆی لە خۆیان شتێکی گەورە بوو خاڵێکی گەورە بوو کە ئەتوانی وەکو ئیجابی لەو کاتە سەیر بکرێ لە سەرەتای ساڵی تازەیە وردە وردە ئەنجامەکان لە ناوەڕاستی مانگی دوانزە و دواتر سەرەتای ساڵی تازە ئەنجامەکانی بەرشلۆنا زۆر زۆر باش بوو بیاری بەیاری لە لالیگایە لەو پەڕی باشیە بوون کێشانە بوو بردنەوە لەسەر بردنەوە لە 2020 کە کاتی 2020 لەوە چوو شتێک ڕووی دابێ
لەگەڵ مێسیە لەگەڵ ئیدارە نازانڕێ چی بوو هەرچەند ئیدارەی بەشۆنە لەو پەری خراپی و کێشە و هەڵبژاردن ئەوانەیە بوو بەڵام لەو کاتێ سێ مانگی سەرای 2021 بەشەونە زۆر باش بوو مێسی دەستی کرد بە گۆڵکردن بەشەونەش لە بردنەوە بەرەو بەرەو پێشکەوتنە ڕووی جیاوازی لەگەڵ ئەتلەتیکۆیە وردە وردە کەمە کردەوە لە دەی دوو بەرشەلۆنە بەرامبەر بە سیڤیە لە یاری پێش کۆتایی جامی شادۆڕا لە شانزەی دوو بەرامبەر بە پاری سان جەرمان لە یاریگای خۆیان چوار بە یەک دۆڕا ئەم دوو ئەنجامە دیسانەوە مۆزوعی کێشە و خراپی تیپەکە و ئەبێ کومان وەڵامی پێبێ ئەبێ شتێ بکا گەڕانەرێکی زیرەکە ئەم مۆزوعە دیسان وردە وردە سەری هەڵدایەوە لە 27 دوو لە یاری گەڕانەوە بەرامبەر بە سیڤیە کومان وەڵامی ئەو ڕەخنانەی دایەوە کاتێک هەنگاوێکی نا پێکاتەکەی گۆڕی بە 3-5-2 لەو کاتەوە بەرشەلۆنە گۆڕانکاریەکی تەواوی بەسەرا هاتووە بەردەوام ڕاهێنەرە بێ وەڵامی پێبێ کومان وەڵامی پێبوو پێکاتەکەی گۆڕی 3-5-2 دوای کردی ئەوە کەمتر هێرشبەری بوو دوای کردی بە 3-4-3 سێمانکرد لەو پێگاتەیە جێگەی گریزمانی عوسمان دیمبلی جێگەی باشە لە یاری ناو پاریسا یەک و یەک بوون ڕاستە بەرشەلۆنە ماڵاوی کرد بەڵام بەرشەلۆنە یاریەکی زۆر باشی کرد دواتر ئەوە بوو ڕیمۆنتادای بەسەر سیڤیە کرد گەیشتە یاری کۆتایی جامی شا یعنی ئەوە خۆی لە خۆیە هەنگاوێکی باش بوو لە لالیگاش یەک لەسەر یەک بردنەوەی بەدەستی هێنا و سەر یەک ئەنجامە باشەکانیش هاتن یعنی هەموو لایەک کۆک بوون لەسەرەوەی کە بەرشەلۆنە ئەگەر کێبرکێ خولی ئیسپانی بکاو لە جامیش ئەگەر چۆتە یاری کۆتایی ئەم ئەنجامێکی باشە چکم هیچ کەسێ گومانی نییە لەوەی کە بەرشەلۆنە نەیەتوانی کێبرکێ چامپیۆنز لیگ بکا دەرکردنی بەرامبەر بە پاریزیان بە دوای پاریز هەرچ کەسێکی کە بۆیە خەتای کومان نەبوو هەموو لایەک باسێوانەگەر کە کومان چۆن ئەم پێکاتەی دۆزیوەتەوە یاریزانەکان دڵخۆشن لەگەڵی ئەنجامەکان باشە پێش ئەم کلاسیکۆم هەفتەیە 29 یاری کراوە سەیدەکەی تەنها یەک خاڵ بەرشەونە لە دوای ئەتلەتیکۆی یەکەمی ڕیزبەندیەوە ڕاستە ئەتلەتیکۆ خاڵی لەدەستداوە بەڵام بەرشەونەش کاردانەوەی هەبوو بردنەوە زۆر دوای 19 یاریە وکوتم 3 یاری یەکسان 16 یاری بردووەوە هەڵە نەبم 16 یاری بردووەوە 3 یاری یەکسان بووە لەبەرەوە ئەمە زۆر زۆر باشە کومان شێوازی یاریکردنی دۆزیەوە یاریزانەکان دڵخۆشن لەگەڵ یا هەنگاوی باشی ناوە ئەگەر بێت و ئەلم دەقەیە ئێستا خولەکە کۆتایی بێت بڵین لەم وەرزەیە ڕۆنالد کومان چی پێشکەشی بەرشەلۆنە کرد ئەبێ هەموو لایە شایەتیەوە بین کە کومان خراپترین تیپ و کێشاویترین تیپ و خراپترین کاتی بەرشەلۆنە هات و لە ئێستا سەیر دەکەیت تیپێکی باشی دروست کردووە پێکاتەیەکی دۆزیوەتەوە 5-6 یاریزانی لاوی هێناوە دە تیپی یەکەم یعنی ئەگەر بێت و هیچ نازناوێکیش نەبا بەڕێی من هەنگاوەکانی ئەم ڕاهێنەرە هۆڵەندیە تا ئەم دەقەیە سەرکەوتوو بووە بە سەرخستنی یاریزانی لاو بە ئیستیقرارکردن لە پێکهاتەکەیە بە دۆزینەوەی شێوازێکی یاریکردنی گونجاو بۆ تیپەکە و زۆر خاڵی تر وای کردووە کە بڵین کومان تا ئێستا لەگەڵ بەرشەونە ئەنجامەکانی باشە لە کلاسیکۆیە دواتر لە کۆتایی ڤیدیۆکای باسیەکەین بەڵامی ترەوە کلاسیکۆ و لالیگا و ئەوانە ماوە هەروە جامی شا ئیسپانیش ماوە کاتوانێت کێبرکێی لەسەر بکا بابینە سەر زێنەدین زیدان لەم وەرزەیە چی پێشکەش کردو وەکو وتم باسی پێشووتر ناکەم من تەنها باسی ئەم وەرزاکەم بە هەردوو ڕاهێنەر لەم وەرزەیە جیاواز لە ڕۆنالد کومان زیدان لەم وەرزەیە لە پاڵەوانی وەرزی ڕابردووی لالیگا دەستپێکی وەرزەکە سێدەکەی تیپەکە نابێت کێشەی هەبێ ئەبێ لە پاداشتی ئەوەی کە وەرزی ڕابردوو نازناوەکەیان بردووە ئەبێ لیانەکەی چەند بۆندێکی بۆ بکا خەڵاتی بکا تیپەکەی بۆ بە خۆتکە بەڵام بە پێچەوانەوە ئەو یاریزانە یەدەگو ئەوانەی کە بەخواستن لە تیپەکانی کە بوون کە هاتنەوە ڕیاڵمەدی دەستبەرداریان بوو دەستبەرداری زۆرێک لە یاریزانەکانی بوو وای کرد تیپەکەی پچووکتر کردەوە واتە زیدان لە بری ئەوەی خەڵات بکرێت کە لە لیگای بردوێتەوە تیپێکی پچووکتر و کەمتریانیایە لەم وەرزەیە تا کێبرکێی هەم لالیگا و هەم چامپیۆنز لیگیش بکات بۆیە سەرەتای وەرزەکە ئەگەر سەی یاریەکانی ڕیاڵ مەدید بکردا سەرتەکە شتێکی تازە نەبوو یعنی ڕیاڵ مەدید یاریەکانی تۆزێک ئاسایی بوو شتێکی تازە نەبوو هیچ متعە و شتی نەکرد لە خۆ تیانە ئەبینی و هەستەکرد هەستی یاریەکانی وەرزی پێشووەکەی یعنی ڕۆحیەتێکی تازە لە تیپەکەیان نەبوو یاری یەکەم یەکسان بوو لەگەڵ ڕیاڵ سۆسیداد یەک دوو یاری سەرتەکرد ئەنجامەکان ئاسایی بوو بردنەوەی کەمبوو ئەوانە لە پڕەکە بام دوو ئەنجام بەسەر یەکە چی بوو قادش و ناوی چیە شاختار دوو دۆڕاندن لەسەر یەک بۆ زیدان تیپەکەی ڕاشلەکان ئەم دوو دۆڕاندنە وای کرد کە بارودۆخی ڕیاڵ مەدید کەمێک شێوا لەو کاتەیە
بەڵام ڕیقسەر لە دوای ئەوە کلاسیکۆ هات و زێدان توانی سەرکەوتن بەسەر بەرشەرۆنای بەرز بێنێ بەسەر ڕۆناڵد کومانە بەرز بێنێ لە ڕووی تاکتیکیەوە هەنگاوێکی گەورەینە لە ڕووی ئیستیقرارەوە سێخاڵ گرنگ وای کرد کە بارودۆخەکە دیسان کەوێت تۆژر کۆنتۆلی زێدان و هیچ کێشەیەکی نەوێ هەروەها دوای ئەوە لە چمپیۆنز لیگیش کە بارودۆخەکە خەریب و لە دژەر دەستی زێدان دەچێ یاری یەکەم دۆڕانی یاری دووەم لەگەڵ گلادباخ یەکسان بوو دوو بردنەوەی لەسەر یەک بەرامبەر بە ئینتەر دواتر لە دوایین یاریشا بردنەوەی تری بەرزێنەوە سێتەکرد بە یەکەمی کۆمەڵەکەی سەرکەوت یعنی هەچ کاتێک هەم لە لالیگا هەم لە چمپیۆنز لیگ کە بارودۆخەکە لە زێدان خەریب و تێکەچوو کاردانەوەیە بوو هەر لەو کاتانەشا ئەنجامەکانی باش و بەڵام هەر لەو کاتانەشا جارجار ریال مەدید تووشی شکست ئەبوو بەرامبەر بە تیپەکانی خوارەوەی ڕیزبەندی بەرامبەر بوو تیپانی کە چاوەڕوان نەکراوە بوو ئەمە هۆکارەکەی چی بوو زۆر جار هەستە کرد لە جێمێکا تیپەکە ئەکوژایەوە یعنی هەر بە کوژانەوە کوژایەوە خراب بوو دوای سێردەکە هەوڵێکی زۆریانەیە بۆی بارودۆخەکە بێنەوە یعنی ئەوە نەبوو بڵێ تاکیاری زانێ خراپ بێ شتێک بێ بەعام تیپەکە هەموویان خراپە بوون بارودۆخەکە هەو بەسەریانە و جێمێکیان شاختار جێمی یەکەم سێ گۆڵی لێ کرد جێمی دوم یارەکەی بۆ ناتوانی ئەوە نەبوو بڵێ بەردەوامی هەبێ لە دۆڕاندنیان لە شتێک یەک یاری بوو بەڵام یاریەکان دایمن زیانی زۆر هەبوو بۆ تیپەکە یەکێکی تر لە کێشەکانی زێدان لەم وەرزەیە پێکانی یاریزانەکان بوو یعنی هەموو تیپەکان بەهۆی زۆری یاریەکان و کۆرۆنا ئەمانەوە پێکانیان هەیە بەڵام هیچی وەکو ریال مەدرید نەبوو بە درێژایان وەردە ئەم وەرزە ڤاسکێ زیاتر لە کارڤەخال لە باڵی ڕازیاری کردووە هازارد هەر یاری نەکردووە یعنی سێرتەکرد ڤالڤێردی ماوەیەکی زۆر دوورکەوتەوە ڕامۆزەوە دووەم پێکەزان بلیستی پێکانەکان و کۆرۆنا و ئەوانەی ریال مەدرید بەردەوام زۆر بووە بەردەوام کێشەیە بۆ جیاواز لەوەی بەرشەرۆنا ئەم لە لاوانەوە یاریزانی نەهێناوە ئەم هەر یاریزانەکانی خۆی بووە کاسیمیرۆ لە متاخی سێردەکرد تاک دیفاعی ڕاست جاریوا بوو مێندی بوو جاریوا بوو ڤاسکێز بوو ڤاسکێز لە ناوەڕاست بوو لە پێشەوە بوو یعنی ناچۆ لە هەموو شوێنی یاریە کرد مێندی لە هەموو شوێنی یاریە کرد لەبەرەوە سێردەکرد هەر ئەو کۆمەڵە یاریزانە بوو جاریوا بوو لە کورسی دەک یاریزانێکی بە خێبرەی تیانە بوو کەسی تیانە بوو لەبەرەوە تیپەکە لەو لایەنەوە زۆر زۆر کێشەی توش ببوو خاڵێکی تر لەم وەرزەیە کە زۆر زیاتر وازەها لە ڕابردوو ئەمەمان زۆر بینیوە بەڵام لەم وەرزەیە زۆر وازەها کەسایەتی زێدان لەم وەرزەیە زیاتر بۆمان دەرکەوە چۆن کاتێک تیپەکە کێشەیە بوو کۆرۆنای هەیە حەکەم غەدری دەکات زۆر جار لەم وەرزەیە هەندرانی ریال زۆر باسی حەکەمیان کرد لە چەند یاریەک پەناردی دژەنجرا حەکەمە پێکانە نەزم هەرچیەکە زێدان لێدوانی خراپی نەبووە زێدان شتێکی نەوتووە کە ئیدارەی یانەکە کێشەی بۆ دروست بێ میدیا بەیانی لەسەر یعنی لە هیچ شتێک نەبوو پێشەم وەرزە هەموو مۆزوعی وەرزی ڕابردوو گاریزبێل چاوی داخست گاریزبێل چی کرد ئەوەشی لە کۆڵ بووە هیچ شتێک نەبوو یعنی هیچ مۆزوعێک نییە لە ریال مەدریدا کێشە بێ زۆر بێدەنگیە بۆ مەسەلەکە زێدانە کەسایەتی زێدان لە ڕابردووە چەند جارێک ئیداریی بەرشەرۆنە قسەیان فڕەیە بۆی کە ریال مەدرید بێننەین بەڵام ریال مەدرید کەس قسە ناکە لەو باوەڕە لە ماوەی سەد سەد و چەند ساڵی ڕابردووە لەوەتێ ریال مەدرید هیچ بەخەر ئەم دووسێ ساڵە بێدەنگ نەبووە قەت نایانەوێ خۆیان لە هیچ مناقەشەیەکی حەکەم و گواستنەوەی یاریزانان و کێشە بوون منە بەرشەرۆنە هەر کومان چەند جارێک لە کۆنگرێی ڕۆژنامەنووسیە کێشەی هەبوو لەگەڵ ئیدارەی بۆ منە پاریس لەگەڵ لیۆن لەگەڵ ئەوانی کە باسی مێسییان کرۆیان بە ئەم باسی چەند کەس باسی ڕامۆسەکە باسی ئەلە باکرێ کێیە کێ ڕوان زێدان هیچ مۆزوعێ لای قسە ناکات کۆمەڵی قسەی دووبارەکە ئەمە وای کردووە کە ئیستیقرارەیەکی وا با بە تیپەکە تیپەکە تەنها تەرکی زیان لە ناو یاریگایە ئاستی بەرز پێشکەشەکەن و هیچ هیچ کردن جاری واشەی ئاستیان خراپە بەڵام لێدوانەکانی هیچ کێشەیەکی دروست نەکردووە ئەمە ژوای کردووە لەو لایەنەوە تیپەکە زۆر باش بێ خاڵێکی تریش لەسەر مەسەلەی زێدان هەر لەم وەرزەیە زێدان لەم وەرزەیە تەبعەن ئەومان باس کرد کە زۆربەی کات بە تیپەکانی خوارە و ڕیزبەندی دۆڕا بەڵام لە یاریە بەهێزەکانە باش بووە لەگەڵ ئەوەی لە یاریە بەهێزەکانە باش بووە وانەی تەکتیکی یاوە بە کۆمەڵی ڕاهێنەر لە ئیتالیا کە ئالێن کۆنتی هەموو لایەکە زانن تیپێکی دیفاعی توند یانزە یاریزان لە پشتی تۆپەکەەوە یاری قورسەکەن ئاسان نییە بەڵام زێدان دوو یاری بەنجی کرد هەر بە کوردەکەی خۆمان بەنجی کرد ڕاستە کارتی سوور و پەنارتیوانە بەڵام من یاریەکەم جوان لەبیر ئاوە لە بەرچاوی خۆم وازەها ئەمە یەک دوو یاری گاسپارینی ڕاهێنەرێکی تاکتیکی زۆر بەتوانایە یاری یەکەم هەتا پێش کارتە سوورەکە ریال زۆر زۆر باش بوو دوای کارتە سوورەکە ئەوە هیچ واز لێبێنە یاری دووەم هەردوو لە بەیانزە یاریزانەوە گاسپارینی تەواو تەواو سڕیەوە واز لەوەش بێنە
چند روز قبل مپش لروی تاکتیکی او زیدان یورگن کلوپی نازم چیکر چی پیبل نازم بورانیو باشا یعنی سیر تکرد کلوپ 45 دقیقه یکم نه ازانی چیکا دقیقه 43 41 بو 42 بو 43 بو نازم گوران کاری کرد وایل کرد بو لروی تاکتیکی او به دان بو یابنین زیدان ام ورز روبری هشت کس بوتو زرمیلی هستن واقعا کوه ایتر پید ناخوشه باسی حکم کی باز نکی او موضوعی چیه روبروی راهنری زیره کش با تو راست در دیاره بسکوله کنه که شی برده بلام هر چی یاریک او بوی دانیشتی بیو چایوی لیه سور کردی بیتا و دلنیا بن که آسی برزی پشکش کردو اویش چونهی خالی دو امی باسی کن بلام لروی تاکتیکی و ست لست لمورزه هنائویتی دوایم ویدیوی من کلاسیکو یاری لیورپول چیوی علاقه به منو نیم من تا ام دقیقه باسه کم حتا ام دقیقه زیدان هچ راهنه ریک داری قرز هبو بیو برانبری بو بیتوا درزی بنجی بو کردوا نزیگ بو ملکوتایی زیدان سیرکی کاسیمیرو مدریج کروزی هی ام سیانه باشترین یلی ناوراسن لجهانه با هوی خویانوی پلانکانی زیدان نزانه بلا هم توانی ویتی سود لیم سیانه ور بگره هم دفاعی که هم پیکا کاسیمیرو بات دعا و زورجار کروز بات دعا و مدریج بات دعا برگ بلگرتنی توپکن هم هرج بریکه شان پیکا یعنی به هیلی کی به هیزی ناور راست هم دفاعی که هم زورجار کروز حالا نبم دوم گول کاری یعنی که نظام شدی جوا این کاسیمیرو پین شش گولی هی بلیدانی سر سیرکی با کاری گری او یعنی وای کردوه زورجار لطی پیکا مرکز یک هیلگ لاوازه به تأثیر لطیبه که هیلکانی گاه که بس در ریال مدید هیلی ناور راست به هیزه کاریگری ارینی ها بول لسر دیفع کاریگری ارینی ها بول لسر هیرش بردن ایجز هم کوالیتی یاریزانه کنه هم زیرکی زیدانیشه استاده تنها سه خال ریال مدرید لدوی اتلتیکو مدریدی یکمی ریزبندی و دو خال لدوی برشلونویه اگر بی تو ام ورزه لم دقیقه کتایی به ببروی من زیدان لم دقیقه تا ام دقیقه شتی زور زور باشی پیشش کردون لبروی تیپی چی کمی یاریزان و پچکوله و هرچون اگر خوی نایکره بوی نایکره او موضوع نیه لای من بلا هم تیپکی بیاریزان دوانزه یاریزانی باشی اوانی کموی پیکان و امانه بگشتی او باردوخی که هنویتی لم ورزه ها است که زور باشی لو بیاریزان ندر هنو و لچامپیونز لیگ او زور زور باشتر هر وها لروی تنظیم و برای و بردنی تیپ و لما خلانی که باسم کرد زیدان و ریال مدرید لو پری باشی آیا هر وحال لروی معامل کردن لگل یاری به زکان زیدان لم ورزه زور زور باش بود کتایی ویدیو که بواه هنین که ام دو راه نره یکی که هن که لسرتای ورزه که بردوان معاملی باشی لگل یاری به زکان کردو که زیدان اوی که هن کومن که تیپی که چشاوی دروز کردو ورگردو است تیپی که زور زور باشی هی روبروی یک تریه بنو بزنین کامیان آماده ترن لروی تاکتیکو بزنین زیدان برداوم به لوی که لیاری گورکان کردانوی هبه بزنین زیدان برداوم به لوی بنجی بران برکیه که یا نه رونالد کومن ازانه لبم سه چوار سه چون یاری بکه ازانه شواز یاری کنی تازه جوزی و تو سود لوا او حالانی لیورپول دوباره نکاتو برشلونه کی جاوازه بینین زیدان برانبر با کومن روشی شما بینر من بین لیاری گانه تو.